بینەرانی ئازیزی گەلی کوردستان سڵاوی ئێمەتان لێبێت ئەم کاتۆم و کاتێکتان باش بێت خۆشحاڵین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکاران و لە پرۆگرامێکی نوێ و پرۆگرامێکی تایبەت بە ساڵیادی دامەزرانی یەکێتی نیشتیمانی کوردستاندا بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبینەوە. دوێنێ یەکی شەش کە چلوحەوتەمین ساڵیادی دامەزرانی یەکێتی نیشتیمانی کوردستان بوو هەڵبەت یادکردنەوەی ئەمساڵ جیاواز بوو بەراورد بە ساڵانی ڕابردوو بۆ پێی کە ئەمساڵ یادکردنەوەکە تێکەڵ بوو لەگەڵ ئەنجامدانی دیداری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان کە خۆی لە دیدارێکی چوار ڕۆژەدا بینیەوە لەگەڵ ئەوەی کە ئامادەکاریەکی باش یاخود شەش مانگ ئامادەکاری کرا بۆ ئەنجامدانی ئەو دیدارە و چەندین کۆنفرانس لە سەر ئاستی ناوچە جیاجیاکانی کوردستان و ئێراقدا ئەنجام درا. دواتر لە 28 پێنج یەکەم ڕۆژی دیدارەکە بەڕێوەچوو و کۆتا ڕۆژیش کە چەند لیژنەیەک پێکهێنرابوو یان بڵێن 14 لیژنە پێکهێنرابوو لە سەرجەم لە سێکتەرە جیاوازەکان و کەسانی شارەزا و پسپۆڕ لە بوارەکاندا لە هەر یەک لە سێکتەرەکاندا سەرنج و پێشنیار و ڕەخنەکانی خۆیان پێشکەش کرد و و دواتر 14 ڕاپۆرت پێشکەش بە لیژنەی باڵا کرا و لە کۆتا ڕۆژە لیژنەی باڵا ڕاپۆرتەکانی پێشکەش بە کاک قوباد کرد کە سەرۆکی یان بڵێ سەرپەرشتیاری گشتی دیداری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان بوو. ئینجا بۆ ئەمڕۆ لەسەر دوو بابەت گفتوگۆ دەکەین، هەردوو بابەتەکە لە لیژنەکانی دیداری یەکێتیدا بوونیان هەبوو، گرنگییەکی باش و گرنگییەکی زۆری پێدراوە. یەکێ لە بابەتەکان تایبەتە بە پرسی ژنان کە یەکێ لە لیژنەکان لیژنەی ژنان بوو. ئەمڕۆ باس لەوە دەکەین کە ئایا یەکێتی نیشتیمانی کوردستان تا چەند گرنگی بە پرسی ژنان داوە و تا چەند گرنگی بە یەکسانی و دادپەروەری جێندەری داوە لە نێو حیزب و تەنانەت لە کای سیاسیدا بە شێوەیەکی گشتی. و لیژنەی ژنان ئەو سەرنج و پێشنیارانەی خۆیان کە پێشکەشیان کردو لە ڕاپۆرتەکاندا ئاماژەی پێدرا و بەرز کراوەتەوە بۆ سەرەوە پێشنیارەکان چین بۆ ئەوەی کە پێگەی ژنان زیاتر بەهێز بکەن ئەمە بابەتێک دەبێت دواتر بە وردی گفتوگۆی لەسەر دەکەین و میوانمان دەبێت یەکێک تر لە بابەتەکان کە بە هەمان شێوە لە یەکێک لە لیژنەکاندا ئاماژەی پێدراوە یاخود گرنگی پێدراوە ئەویش پرسی ژینگەیە کە هەڵبەتە پرسی ژینگەش بابەتێکی گرنگە یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ئەوەی کە هەر لە ڕابردووە گرنگیەکی زۆری پێداوە لەگەڵ ئەوەشدا کە بابەتێکی جیهانیە یاخود بڵێن پرسێکی جیهانیە بۆ پێی کە لە کۆبنەوەکانی گلاسکۆ و تەنانەت لە کۆڕبەندی ئابووری داڤۆزیشدا بە هەمان شێوە باس لەم پرسە کرا و گرنگیەکی زۆری پێ دەدرێت، باس لە گۆڕانکاریەکانی کەش و هەوا و بەرزبوونەوەی پلەکانی بەرگە هەوا دەکرێت و باس لە کاریگەریەکانی دەکرێت لەسەر وڵاتان کە هەڵبەت کاریگەریەکانی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر و دەرکەوتنی کاریگەریەکان جیاوازی هەیە. وڵاتی ئێراق یەکێکە لە لەو پێنج وڵاتەی کە بە پێی توێژینەوەکان دەرکەوتووە زۆرترین کاریگەری لەسەر بەدەر کەوتووە و هەرێمی کوردستان کە دەڵێن ئێراق هەڵبەت هەرێمی کوردستانیش دەگرێتەوە و پسپۆڕانی ژینگە باس لەوە دەکەن کە دەڵێ دەبێت گرنگیەکی زۆر بەم بابەتە بدرێت و هەوڵەکان یا ڕێگە چارەیەک بدۆزرێتەوە بۆی کە بتوانن ئەم کاریگەریە لەسەر هەرێمی کوردستان لەسەر ئێراق و بە تایبەت لەسەر هەرێمی کوردستان کەم بکرێتەوە. ئەمەش بەچی دەکرێت؟ یەکێک لەو خاڵانی کە زۆر جەختی لەسەر دەکەنەوە دروستکردنی پشتێنەی سەوزایی و زیادکردنی ڕێژەی سەوزاییە کە خۆشبەختانە و بە خۆشحاڵیەوە دوێنێ سەرۆک پاڤڵ تاڵەبانی لە پەیامێکی پیرۆزبایی بە بۆنەی یادی دامەزرانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئاماژەی بەوەدا کە وتی ئەرکی سەوزکردنی کوردستان لە ئەستۆ دەگرین و یەک ملیۆن نەمام دەچێنین لە ناوچە جیاجیاکانی کوردستاندا. ئەمە بابەتی تەوەری یەکەم یاخود بابەتی یەکەممان دەبێت کە دواتر لەگەڵ میوانەکەماندا کە ئەندامی لیژنەی تەندروستی و ژینگە بووە لە دیداری یەکێتی گفتوگۆی لەسەر دەکەین. 47 ساڵ لەمەوپێش کەس باسی ژینگەی نەئەکرد کەس کێ تووشی کێشەی خۆڵباران ڕەنگ بێ نەئەبوو بەڵام ئەمڕۆ هەندێک کێشە بەرۆکی جیهان و بەرۆکی هەرێمی کوردستان گرتووە کە ئێمە ئەبێ سیاسەتمان هەبێ. ژینگە بابەتێکی یەکجار گرینگە بۆ ژیانی ئێمە و نەوەکانی داهاتووش. پاراستنی ژینگە ئەرکی تاکەکەسییە، دەبێ هەر کەسە و لە خۆیەوە دەست پێ بکات و پارێزگاری لێ بکات. ئەگەر وامان کرد دەبینە خاوەن ژینگەیەکی زۆر باش و تەندروست. دیار شێخ غەریب کە بەڕێزیان ئەندامی لیژنەی تەندروستی و ژینگە و کۆمەڵایەتین لە دیداری یەکێتی و بەڕێوبەری ژینگەی سلێمانین لە هەمان کاتدا لەم بەشەی پڕۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە دەبێت تایبەت بە پرسی ژینگە تایبەت بە پێشنیار و سەرنج و ڕەخنەکانیان تایبەت بە پرسی ژینگە لە دیدارەکەدا چی باس کراوە و لەگەڵ ئەوەشدا یەکێتی نیشتیمانی کوردستان تا چەند گرنگی بە پرسی ژینگە داوە بە شێوەیەکی گشتی. کاک دیار بەیانیت باش و بەخێراتی. ئەم کاتەی ئێوە بینەرانی خۆشەویستیش باش. زۆر سوپاس. کاک دیار ڕاستە یەکێک لە لیژنەکانی دیداری یەکێتی تایبەت بوو بە تەندروستی و ژینگە بەڵام مێژووی گرنگیدان یەکێتی نیشتیمانی کوردستان بە ژینگە و بە پرسی ژینگە بۆ کەی ئەگەڕێتەوە؟ بەڵێ سەرەتا ئەمەوێ پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم کوردستانیانی خۆشەویست و هەموو کوردێکی خاوەن هەڵوێست دەکەم سەبارەت بە دامەزراندنی حیزبی شەهیدان و حیزبی نوێخواز یەکێتی نیشتمانی کوردستان. بەڵێ لە ڕاستیدا ئەگەر باسی مێژووی یەکێتی نیشتمانی کوردستان بکەیت لە ژینگە پارێزیدا یان لە دۆست بوون بۆ ژینگەدا بەڕاستی ئەمە نە پیا هەڵدانە نە هەڵکێشانی ئەو حیزبەیە کە خۆم کادرێک یان ئەندامێکی ئەو حیزبم بەڕاستی ئەتوانم بڵێم لە نەک لەسەر لەسەر ئاستی هەرێمی کوردستان لەسەر ئاستی عێراقیش ئەتوانم بڵێم یەکێتی نیشتمانی کوردستان بەو مێژووە جوانەی کە لە پاراستنی ژینگەیە هەیبووە هەمیشە سەرمەشق بووە ئەگەر سەیر بکەیت تاکە حیزبە لە لە کۆنگرە سەرەتاییەکانیدا لە سەرەتای دامەزراندنی تا گرنگی داوە بە نەبڕینەوەی داری تەڕ و نەکوشتنی ئەو ئاژەڵانەی کە مەترسیان لەسەرە وەکو هەڵۆ و هەتا دوایی لە هەمان کاتیشدا دوای ڕاپەڕین ئەگەر چاو لێ بکەیت یەکەم با بڵێن ڕێکخراوی ژینگە دۆستی و سەربەخۆ بێلایەن واتە لەوە چەند ڕێکخراومان زۆر بێت پاشکۆ بێت بەڵام یەکەم ڕێکخراوی سەربەخۆ ژینگەیی لە بواری ژینگەدا کۆمەڵی کوردستانێکی سەوز بووە لەسەر ئاستی عراق کە لە لەژێر سەرپەرشی جەنابی سەرۆک مام جەلال بە ڕەحمەت بێ دامەزراوە ئەگەر دووبارە سەیر بکەین یەکەم هەڵمەتی هۆشیاری ژینگەیی سەوزکردن نێوان قەڵاچوالان سلێمانی بووە ئەمە لەوە چێت سەوزکردنی ترمان هەبووبێ بەڵام بە ئامانجی هۆشیاری ژینگەیی نەبووە ئەگەر سەیر بکەی یەکەم یاسا لەسەر ئاستی هەرێمی کوردستان بڕیاری 141 ی تایبەتە بە پاراستنی دارستانەکان کە هەر جەنابی سەرۆک مام جەلال بە ڕەحمەت بێ دەری کردووە لە ساڵی 2000 لە مانگی یانزەدا لە هەشتی یانزەدا کە هەر ئەو ڕۆژەش هەبووەتە ڕۆژ ناسێنراوە بە ڕۆژی ژینگەیی سلێمانی. لە هەمان کاتە ئەگەر سیر بکەیت لە مێژووی هیچ حیزبایەتیەکە ینی لە مێژووی حیزبایەتی نەک هەرێمی کوردستان عێراقیشان نەبووە مەسەلەن سەرکردەیەک دوو ئەندامی سەرکردایەتی حیزبەکەی بانگ بکات و بڵێ ئەگەر زۆر بە سەراحەت پێیان بڵێ ئەگەر ئەم جارە ڕاو بکەن دەرتانەکەم یان ئەندام نابن ئەمانە وای کردو ئەنجا ئەگەر سیر بکەیت چەندین جار هەڵمەتی گەورە گەورەی نەمام ناشن کە هەر سەرکردەکانی یەکێتی تەبعەن ئەمە بە چاو لێبوون لەو ڕێبازی کە جەنابی سەرۆک مام جەلال بە سیاسەتی حەکیمانەی خۆی دایڕشتووە و ئێستاش ئەگەر دیقەت بدەی جەنابی کاک قوباد هەم زۆر مصڕە لەسەر بابەتی ژینگە و پێشتریش هەروا بووە بڕەم بێمە خەڵک تازە گوێی لەم بابەتە بووبێ کە جەنابیان ئاماژە بە پاراستنی ژینگە دەن بەڵام هەمیشە لە فەرمانگەی ژینگەی سلێمانی من گوێم لێ بووە پاڵپشتی بێپایانی ئەو بووە کە توانیومانە ڕووبەڕووی ئەو کەس و لایەنانە بین کە هەمیشە ژینگە ئەشێوێنن یان بێ گوێدانە ژینگە هەوڵی خۆ دەوڵەمەند کردن ئەدەن یان دامەزراندنی پڕۆژە و کارگە جۆراوجۆرەکان ئەدەن، سەرۆک باڤڵ تاڵەبانیش بە هەمان شێوە. ئەم سەلماندی کە ئەمە نوێبوونەوەیە بەڕاستی. لەگەڵ هەموو ئەمانەی کە باست کرد لەسەر پەیامەکەی دوێنێی سەرۆک پاڤڵ تاڵەبانی کە ئاماژەی بەوە دا کە وتی ئەرکی سەوزکردنی کوردستان لە ئەستۆ دەگرین یەک ملیۆن نەمام لە ناوچە جیاجیاکانی کوردستاندا دەچێنین ئەم پەیامە چۆن دەبینی بە تایبەت بۆ ئەم بارودۆخەی ئێستا کە لە پێشەکیەکەشا ئاماژەم پێدا کە کاریگەرییەکانی گۆڕانکاری کەشوهەوا لەسەر هەرێمی کوردستان و عێراق بە دیاریکراوی گەر باسی کەین کاریگەریەکەی زۆر بە دەرکەوتووە. هەمووان ئەوە دەزانن کە ئەمساڵ ساڵێکی جیاواز بوو بەراورد بە ساڵانی ڕابردوو چ لە ڕووی بەفربارینەوە، لە ڕووی نزمبوونەوەی پلەکانی گەرما، لە ڕووی لافاوە، لە ڕووی خۆڵبارینەوە. لە ڕاستیا بۆ ئێمەی ژینگەدۆست یان ئەوانەی کە لە بواری ژینگەدا ئیشەکەین ئەمە خۆشحاڵێکی بەرچاوە لەبەر ئەوەی ئێمە هەمیشە پێشنیارمانە کرد کاری لەسەر ناکرا هەمیشە هەوڵمانەدا ئیش لەسەر ژینگە بکەین بەڵام ئەمە وەڵامێکیش بوو بۆ ئەوانەی کە ئەیان و دیداری یەکێتی دەرەنجامی نابێ بەڕاستی بۆ ژینگە دۆستان کە ئەتوانم بڵێم یەکەم پڕۆژە کە چووە بواری جێبەجێکردنەوە ئەم هەڵمەتی نەمام ناشتنە بوو کە ملیۆنێک نەمام خزمەتێکی زۆر بەرچاو بە ژینگە ئەکات لە شەشەمین ڕاسپاردەکانی ئێمە بوو وەکو ژینگەی وەکو لیژنەی تەندروستی و ژینگە و کۆمەڵایەتی کە هەر زوو چووەتە بواری جێبەجێکردنەوە جێگەی خۆشحاڵیە بۆ ئێمە لە ڕاستیشا نوێبینینی جەنابی سەرۆک باڤڵ تاڵەبانیە لە هەمان کاتیشدا دەرخەری نوێبوونەوەی یەکێتی نیشتمانی کوردستانە و دەرەنجامەکانی زوو دەرکەوتنی دەرەنجامەکانی دیداری یەکێتیشە. باشە ڕاسپاردەی شەشەمتان ئاماژەت پێدا ئەو داواکاریە بوو ڕاسپاردەکانی ترتان چی بوو یا پێشنیار و داواکاریەکان و سەرنج و تێبینیەکانی ئێوە چی بوو لەسەر پرسی ژینگە لە دیدارەکەدا؟ لە ڕاستیدا ئێمە کۆمەڵێ ڕاسپاردەمان خستۆتە ڕوو کە لە دوانزە خاڵا خۆی دەبینێتەوە ئەمانە هەموویان خزمەتکردنە بە سێکتەرە جیاوازەکانی ژینگە وەکو ئاو و خاک و هەوا و ڕووبەری سەوزایی و بایۆدایڤەرسی کە هەریەکەیان لە یاساوە خۆی ئەبینێتەوە تا ئەنجامدانی پڕۆژە و کۆمەڵە ڕێکار بۆ پاراستنی ئەو سێکتەرانەی کە ئاماژەم پێکرد. ئەگەر ئەگەر ئەم پڕۆژەی ناشتنی یەک ملیۆن نەمامە بەڕاستی بە شێوەیەکی زانستی کاری لەسەر بکرێت خزمەتێکی زۆر بەرچاو بە ژینگە ئەکات و خزمەتیش بە تەواوی سێکتەرەکانی تری ئاو و خاک و هەوا و هەتا وەکو ئەوەی کە ئەوترێ ئێستە کاریگەرییەکانی پیسبوونی ژینگە یان تێکچوونی ڕەوشی ژینگە وەکو خۆڵبارین و ئەوانە کاریگەری لەسەر ئەوانەش ئەبێت بەو هیوایەین هەموومان بتوانین دەستێکی باشمان هەبێ ئەو بەڕێزیان دڵنیام کە بڕیارەکەی خۆیان جێبەجێ ئەکەن بەڵام ئێمەش وەک لایەنە پەیوەندیدارەکان یان وەک ئەو کادیرانەی کە لە بواری ژینگەدا ئیش دەکەین تەمەناکەم دەستێکی خێرمان تیای هەبێت بۆ ئەوەی بتوانین ئەو ملیۆنە نەمامی کە ئەنێژرێت ڕێژەیەکی زۆر زۆری با بڵێین سەرکەوتوو بێ تا ڕادەیەکی زۆر سەرکەوتوو بێ و زانستی بێ و لەو جۆرە نەمامانە بێ کە زیاترین خزمەت بە هەرێمی کوردستان و کە لەگەڵ کەشوهەوای ئێمە بەڵێ بەڵێ ئەوەش ڕەنگە بەڵێ بابەتێکی بەڵێ بێگومان گرنگ بێ کە لە بگونجێ. گونجاوی هەڵبژاردنی یانی لە هەڵبژاردنی نەمام یەکێکە یەکێ لە شەرتەکانی ئەوەیە ئەبێ بگونجێ لەگەڵ ئاووهەوای ئەو شوێنە یان بە جۆرێک هەڵیبژێریت کە باسی لایەنی زانستییەکەم بۆ نموونە نابێت لە شوێنێکی وشکا نەمامێک هەڵبژێری کە زۆری ئاوی بوێت یان نەمامێک هەڵبژێری کە کەمترین ڕێژەی ئۆکسجین ئەکاتە هەواوە یان توانای خاوێنکردنەوەی خاک لە ڕێی ڕێگەکانەوە یان پرۆسەیەک هەیە پێڵێن phytoremediation واتە پاکردنەوە بە لە ڕێگەی ڕووەکەوە ئەم ئەمانە ئەبێ لەبەرچاو بگیرێ یان بۆنمونە تۆ لە شوێنێکە کە ڕەشەبا زۆری گرێ بن ڕۆیکێ بنێژیت یان نەمامێک بنێژی کە بەرگەی ڕەشەبا ئەگرێت لە هەمان کاتدا تۆ بێ لە کاتی ناشتنی نەمام ناشت لە کاتی نەمام ناشتنە بیر لە ئیدارەدانە کەی بکەیتەوە و بیر لەوە بکەیتەوە تا چەندێک مەسەلەن شێ ئەبەخشێ بە شار یانی کۆمەڵێ خاڵ هەیە کە ئەو درەختانەی کە تا ئێستا لە هەرێمی کوردستانا چێنراون تا چەند لەگەڵ ئەو کەشوهەوایە گونجاوە کە ئێمە باسی کەین و بەتایبەت سلێمانی کە بەوە ناسراوە کە ڕەشەبای زۆرە؟ زۆرێک لەو درەختانە بەڕاستی ئەتوانم بڵێم گونجاوە لەگەڵ هەرێمی کوردستان لەگەڵ ناوچەی سلێمانی و هەرێمی کوردستانیشا بەڵام بۆیە ببورە بۆیە تەرکیز لەسەر سلێمانیەکەم خۆم بەڕێوەبەری ژینگەی سلێمانیم تەنها گونجاون لەگەڵیانە بەڵام جاری وا هەبووە شێوازی هەڵبژاردنی شوێنەکە هەڵە بوو بۆ ڕووەکە بۆ نمونە تۆی دارێکی یۆکالیپتۆسە نێژی لە نیشتی دیوارەکە سمکەکەی ئەوەنە گەورە بێت یان باڵاکەی ئەوەنە بەرزە بێت کە لەوە چێ کێشە بۆ کارەبا دروست بکە یان بێتە هۆی کاری. کاریگەری لەسەر شۆستە و دیواری ماڵان یان دیواری ئەو دامەزراوانەی کە لێوەی نزیکە یان بۆ نمونە لە شوێنێکی زۆر ڕەشەباویە دارێکی سەباح بە هەنێشیت دوای چەند ساڵێک وشکە بێت یان تۆ لە جەزرەیەکە لە نێوانە جادەیەکە کە ئەزانی ژێر ئەم نێوانە جادە کوتراوەتەوە نابێک دارێک بنێژیت کە بەرگەی نەگرێ و هەندێ جار لە هەندێ شوێنە بۆ نمونە سنەوبەر ئەنێژی کە ئەم شوێنە معڕەزە بۆی زوو ئاگری تیا بکەوێتەوە ئەبێ لەبەرچاو بگیرێ کاک دیار تا ئێستا هیچ ڕووپێویەک کراوە بۆ ژینگەی کوردستان لە ڕووی سەوزاییەوە لە ڕووی درەختەکانیەوە لە ڕووی تەنانەت بوونی باڵندە و ئاژەڵی کێوی لە هەرێمی کوردستاندا کە یان چەندیان مەترسی لەسەرە چەندیان باش و گونجاون کێشەیان نییە هیچ ڕووپێویەک کراوە؟ لە ڕاستیا لەسەر ڕووبەری سەوزایی پێم وابێ ساڵی 2014 وەزارەتی کشتوکاڵ ڕووپێویەکی کردووە بۆ ڕووبەری سەوزایی کە ئەڵێ لە نێوان دوانزە بۆ 14 لە سەتی هەرێمی کوردستان ڕووبەری سەوزاییە تەبعەن ئەوان زیاتر پشتیان بە چی بەستووە بە ناوچە دارستانیەکان یان ناوچە شاخاویەکان بەستووە و بەپێی ئامارەکانی وەزارەتی شار با بڵێین سەرۆکایەتی شارەوانی و بەڕێوەبەرایەتی باخچەکان ئەڵێ ناو سەنتەری شاری سلێمانی 19 لە سەتە پێم وابێ کاتە لەسەر ئاستی ستانداردی جیهانی ناو سەنتەری شاری سلێمانی بەپێی ئەو ئامارە بەڵێ. بەڵام یەک شت هەیە کە ئەڵێ ئاستی ستانداردی ژیانی ئێمە نابێ بەوە با بڵێین خۆمان بخەڵەتێنین کە بڵێین ئیتر کە گەشتینە پ لە سەدی تر نابێ سەوزکردن هەبێ یان گوێ بە سەوزکردن بدەین بگرە ئێمەی ئەوانەی کە لە بواری ژینگەدە ئیشەکەین یان ئەوانەی دۆستی ژینگەین ئەگەر ڕێژەکەش بگاتە 50 لە سەد ئێمە هێشتا هەر ئەڵێین تەمەناکەین زیاتر بێت چونکە گرنگی بەرچاوی هەیە ڕووبەری سەوزایی لە ناو شارەکان سەوزایی زۆر گرنگ بەڵێ ئەگەر ئەگەر سەیری بکەیت لە چەند ساڵی ڕابردووە بەریتانیا ئاماژەی بەوە کرد کە لە شاری لەندەنە یەک ملیۆن نەمامە نێژن بە ئامانجی چی بە ئامانجی ئەوەی سەرفکردنی هەر دۆلارێک لە ناشتنی نەمامە حەوت دۆلار بۆ داهاتی حکومەتە گێڕێتەوە. بۆ نمونە بۆ ئەمە لە چ ڕوانگەیەک و سەیریان کردووە ئەگەر دارێک بنێژی تۆ ئەم دارە ئەبێتە هۆی شێدارکردنی هەوا، دابەزاندنی پلەی گەرما، کەمکردنەوەی با بڵێین ڕێژەی گەرمبوون بەهۆی ڕووی کۆنکرێتیەوە، لە هەمان کاتدا کەمکردنەوەی ژاوەژاو، پیسبوونی ژینگە، ڕووبەڕووبوونەوەی با بڵێن گەرم داهاتنی زەوی بەڵێ بەڵێ لەگەڵ ئەوەیشا ڕێژەیەکی زۆر بەرچاو لە ئەمانە واکەن چی بێت ئەمانە واکەن هەم مرۆڤەکان لە ڕووی جگە لەوەش کاریگەری لەسەر ڕەخساندنی لانەیەک بۆ باڵندە و ئاژەڵی کێوی ئەبێت هەم لە ناو شارەکان و هەم لە دەرەوەی شارەکانیش لەبەر چی لەبەر ئەوەی مەسەلەن ئەمانی کە ئاماژەم پێ ئەم گرنگیانەی نەمام ئەبێتە هۆی ئەوەی خەڵک لە ڕووی تەندروستیەوە لە ڕووی دەروونیەوە ئارامتر بێت ئەبێتە هۆی ئەوەی خەڵک کەمتر کارەبا بەکار ببات ئەبێتە هۆی ئەوەی کە شۆستەکانمان و جادەکانمان بەهۆی گەرم داهاتنیانەوە بەهۆی گەرم بوونەوە لە هاویندا درەنگتر تێک بچن یانی کۆمەڵی خاڵێکە ئاماژەی پێکراوە ئێستا وڵاتان بەرەو ئەوە ئەچن کە گرنگی بە ڕووبەری سەوزایە بە خۆشحاڵیشەوە ئەتوانم بڵێم لەم سنوورە بە ڕێژەیەکی بەرچاو گرنگی پێدراوە و ئەو هەڵمەتەی سەرۆک باڤڵیش گرنگییەکی بەرچاوی ئەبێ لە ئایندەی هەرێمی کوردستانا بۆ ژینگە. ان شاء اللە ئێمەش چاوەڕێی ئەو ئەنجامەین. کاک دیار ئاماژەت بە وڵاتانی دەرەوە کرد، بەڵام لە وڵاتی ئێراقە و لە هەرێمی کوردستانا بە تایبەتی ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگای کوردی چۆنە لە بەرامبەر ژینگەدا؟ تا چەند لە ماڵەکانی خۆیانەوە هەوڵیان داوە کە گرنگی بە سەوزایی بدەن؟ لە ڕاستیا من ئەتوانم بڵێم یانی خۆشبەختانە لە چاو ئەو ماوە کورتەی کە هەمان بوو بۆ نموونە گەر سەیری بکەی یەکەم یاسای ژینگە لە ساڵی 2008 دامەزراوە لە 2008 تا ئێستا کاتە 14 ساڵ لە لە ماوەی 14 ساڵە هۆشیاریمان خۆشبەختانە بە جۆرێ بووە کە ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر باشە ئەگەر سەیر بکەی وڵاتانی تر بۆیە ئەڵێم زۆر باشە لە ماوەی 14 ساڵ ئەگەر سەیر بکەی لە ساڵی 72 لە ستۆکهۆڵم کۆنفرانسی نێودەوڵەتی لەسەر ژینگە ئەبەسرێت قەراراتی نێودەوڵەتی لەسەر ئەدرێ بەڵام لە عێراق و لە هەرێمی کوردستان تا ڕادەیەکی زۆر ئەم پرسە دواکەوتووە. لە 2008 وەک وتم یەکەم یاسای بۆ دەرچووە بۆیە ئەو بە بەراورد بەو ماوە کەمەی کە یەکەم یاسای ژینگەی تیا بووە هۆشیاریەکەمان هۆشیاریەکی ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر زۆر باشە بەڵام کێشەیەکمان هەیە کێشەی گوێ پێنەدانمان زاڵە بەسەر ئەو. هۆشیارەدا ئەگەرنا هەموومان ئەزانین کاتێک کە مەسەلەن درەختێ ئەبڕینەوە ئەمە کاریگەری بەرچاوی ئەبێ لەسەر ژینگە کاتێک کە ئەبینە هۆی شکانەوەی لەق و پۆپی دارێک چ زیانێ بە ژینگە گەێنین کاتێک کە پوش و پاوانی تەنیشتی ماڵەکەی خۆمان یان کەلاوەکەی تەنیشتی خۆمان ئەسووتێنین چ زیانێک بە ژینگە ئەگا و چۆن ئەبینە هۆی پیسکردنی ژینگەی ئەو دەوروبەرەی کە هەیە. وەکو وتم لەو ڕوانگەیەوە لە ڕوانگەی هۆشیاریەوە ئاگادارین کە خۆمانە بینە هۆی پیسکردنی ژینگە بەڵام گوێ پێنەدان زۆر جار زاڵە بەسەر ڕەفتارەکانمان. لە زۆربەی وڵاتاندا recycling بۆ ئاو دەکرێت و بەکار دەهێنرێتەوانێ بە تایبەت لە کەرتی کشتوکاڵا بەکارەهێنرێتەوە جارێکی تر و لە غەسلەکانیشا تر غەسلی سیارە و یاخود هەر بابەتێکی تر بێت کە بەکارهێنرێتەوە بابەتی recycling تا چەند بۆتە پێشنیاری یان بۆتە یەکێکە لە سەرنجەکانی ئێوە لە لیژنەکەدا کارتان لەسەر کردبێت؟ عەفو ئەگەر بڵێن recycling با فراوانتری کەین نەک recycling با بڵێن ئیدارەدانی ژینگەیی. ئیدارەدانێکی ژینگەیی چیە بینێتەوە خۆی بینێتەوە لە کۆمەڵە ڕێکار بۆ ئیدارەدانی ئەو کاریگەریانەی مرۆڤ هەیەی لەسەر ژینگە بۆ نمونە ئێمە ڕۆژانە ڕۆژانە یەکێ لە کێشەکانمان ئێستا لەسەر ئاستی عراق ئەو کێشەیەمان هەیە ئاوەڕۆکانمان ئەکەینە سەرچاوە ئاویەکانەوە یان بە بێ چارەسەرکردن ئەیکەینە یەکێک لە سێکتەرەکانی ژینگەوە بۆ نمونە یەکێک لە خاڵەکانمان کە پێشتر ئیشی لەسەر کراوە لە پێشنیارەکانمان ما بۆ دیداری یەکێتی ئەوە بووە کە لەبری سەوزکردن شوێنێک مەسەلەن پرۆژەیە کارگەیەک تا دوایی چالاکیەک شوێنی نییە بۆ سەوزکردن ئەم پرۆژە لەبری سەوزکردنە پێشنیاری بۆ کەی ڕووبەرێک سەوز بکات لە دەروی پرۆژەکەی خۆی بە مەرجێک ئیدارە و خزمەتکردنی لە ئەستۆ بگرێت. خاڵی دووهەمی لە بری ئیدارەدانی ژینگەییمان پێشنیار کردووە هەر بۆ ئەوە کۆمەڵێکی زۆر پرۆژەمان هەیە ئەگەر لە لای خۆیان ئەم پرۆژانە مەسەلەن وەحدەیەکی چارەسەری ئاوەڕۆ بۆ پرۆژەکەی خۆی دابمەزرێن لەوەچێ کولفەیەکی زۆری لەسەر بکەوێ و لە کاتی دیزاینکردنی site plan ەکەیشە لەوەچێ لەبەرچاو نەگیرابێ بەڵام ئەگەر بێت و ئێمە دوانزە دەرچەی هەیە سلێمانی یان قەزاکان بۆ نمونە دەرچەیەک یان دوو دەرچەیان هەیە کە ئاوەڕۆکانیان نەچێتە سەرچاوە ئاوەکانەوە یان ڕاستەوخۆ چێتە سەر خاک لەم دەرچانە ئەگەر بین چەند محەتەیەکی چارەسەری ئاوەڕۆ چەند وێزگەیەکی چارەسەری ئاوەڕۆ دابنین ئەو کاتە بۆ بەشداری بەو بە خاوەن پرۆژەکان بکەین لەو ینی بەپی بەپێی ڕێژەی دەردراوی ئاوەڕۆی هەر پڕۆژەیەک بەشدار بێت لە چار لەم لەم دامەزراندنی ئەم حەتا و لە سیانەکردن لە ئیدارەدان و خزمەتکردنیدا بەشدار بێت هەم کولفە لەسەر خاوەن پڕۆژەکە گەڕێتەوە هەم خزمەتی گەورەتر بە شارەکان ئەکەین کە ئەگەر ئەمە بچێتە بواری جێبەجێکردنەوە بەڕاستی ئێمە یەکێ لەو بابەتانەی نەجاتمان ئەبێت لێی ئاوەڕۆی شارەکانە کە ئەچێتە سەرچاوە ئاویەکان و دواتریش ئەو پاشەڕۆ ڕەقانەیە کە کارگەکان بەرهەمی ئەهێنن کە دڵنیام زۆرێک لە پڕۆژەکان خوازیارن ئێمە بتوانین وەحدەیەکی recycling یان وەحدەیەکی چارەسەری پاشەڕۆی ڕەق دابمەزرێنین کە لەسەر ئاستی قەزا هەم لەسەر ئاستی قەزاکان و هەم لەسەر ئاستی سلێمانی بتوانێت چارەسەری پاش خاشاکی ڕەقی هەم شارەوانیەکان هەم ئەو پڕۆژانەی کە هەیە لەناو شارەکانا. دەستەکانت خۆش بێ کاک دیار زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس سپاس بۆ ئێوە و بینەرانی دیار خۆشەویست. شێخ غەریب کە بەڕێزیان ئەندامی لیژنەی تەندروستی ژینگە و کۆمەڵایەتی بوون لە دیداری یەکێتی و لە هەمان کاتدا بەڕێوەبەری ژینگەی سلێمانی زۆر سپاس بۆ زۆر سپاس بۆ ئێوەش. ئامادەبوونت لەم بەشەی پڕۆگرام. بەڵێ ئەزیزان ئەچینە لای بابەتێک کە هەندێک زانیاری تایبەت بە سەرۆک مام جەلالە با بەیەکەوە بینەری بین و گەڕێینەوە لاتان. سەرۆک مام جەلال حەزی لە دەنگی کێ بووە؟ بۆ خۆی گۆرانی وتووە؟ شیعری کێی بەلاوە پەسەند بووە؟ کاتێک کوڕەکانی ژنیان هێناوە پرسیان پێ کردووە؟ لە کتێبی دیداری تەمەندا سەرۆک مام جەلال هەندێک باسی لە ژیانی تایبەتی خۆی کردووە و دەڵێت لە سەردەمانی خوێندکاریدا سرودم گوتووە. ئەو کاتانەشی لە ناوزەنگ بووم لە بۆنەکاندا گۆرانیان پێ دەگوتین، بەڵام دەنگم خۆش نییە. دەڵێت لەناو هونەرمەندە کوردەکاندا حەزم لە دەنگی سێوە، مریەم خان، حەسەن زیرەک، عەلی ئەسغەر کوردستانی، تایەر تۆفیق و حەیران و چەند دەنگێکی خۆشی تریش هەیە. دەربارەی هونەرمەندە عەرەبەکانیش دەڵێت، حەزم لە دەنگی ئوم کەلسوم، عەبدولوەهاب، فەیروز و سەباحە. یەکەم سکرتێری گشتی یەکێتی بە گەنجێتی زۆر حەزی لە هەڵپەرکێ بووە. زۆرم لێ دەزانی لە مهیرەجانی وارشۆ زۆر هەڵپەڕیم بەڵام پاش ئەوە لێ چوومەتەوە ئێستا هەڵپەرکێ نازانم. لە شعریشدا زیاتر لایەنگری کلاسیک بووە. شعرەکانی مامۆستا ئیبراهیم ئەحمەد، پیرەمێرد و فایەق بێکەسم زۆر پێ خۆشن. لە شعری نوێشدا شعرەکانی شێرکۆ بێکەسم پێ خۆشە. من هەرچیەک ئەکەم ناتوانم بە وشەی ڕقا هەڵگەڕێم بیکەم بە قەڵایەک بۆ خۆم هەرچیەک ئەکەم ناتوانم بە وشەی ڕقا هەڵگەڕێم بیکەم بە قەڵایەک بۆ خۆم هەرچیەک ئەکەم ناتوانم لە پاڵ وشەی تۆڵەدا من سەنگەرێک لێدەم و بیکەم بە پەنایەک بۆ توڕەیی و دڵڕەقی خۆم. یا شفائی و یا ضنا حبذا انت من منی بأبی انت لا ابی لەناو عەرەبیشدا لکم شیعرەکانی ولا انا جەواهیریم پێ خۆشە، من ممیت لە دوای ئەو اذا نعی کازم سەماوی. ومخیف اذا دنا اختشی فقده هناک وهجرانه هنا. سلاما ومنذ العصور الخوالي مذ اخضر حقل بسمر الغلال ومذ حكمت سادة في الموالي تنسمت الأرض ريح النضال زهت بالشريد رؤوس الجبال وتاه الثرى بالدماء الغوالي ودقت مسامير خجل عطاشا بكف المسيح فطارت رشاشا بقايا دم للعصور التوالي تخضب بالمجد هام الرجال. مام هەوڵی شعر نووسینیشی داوە. دووسێ بەیتم نووسی، ئیتر وازم لێ هێنا. بۆم نەهات. سەرۆک مام جەلال ڕەنگی سووری لا جوان بووە و وەرزی بەهاری لا خۆش بووە. دەڵێت پاڤڵ و قوباد لە ژنهێناندا پرسە خەسوانەیان پێکردم. پاڤڵ ڕۆژێک هات وتی کاکە با بچینە ژوورێک ئیشی تایبەتم پێتە. منیش وتم ژوورەی بۆ چییە وەرە دانیشە. وتی ئاخر ئیشی تایبەتە. وتم بۆ ڕۆڵە بەتەمای ئینقیلابی؟ وتی نەخێر. وتم ئەی ئیشی تایبەتی چی؟ وتی ئەمەوێت ژن بهێنم. وتم پیرۆزت بێت. وتی ئەوەی دەیهێنم کوردە. وتم باشتر. وتی لاڤەیە. وەڵامم دایەوە کەیفی خۆتە. تۆ خۆت بۆ خۆت ژن دەهێنیت. بەڵام دەزانی کچی مەلا بەختیارە و پێم خۆشە. قوبادیش لە مێژە حەزی لە کچێک کردبوو، ئەویش هەر ئەوەندە پرسی پێکردم. وتی کاکە بیهێنم؟ وتم ڕۆڵە کەیفی خۆتە. ئەوە شتێکە بەندە بە ژیانی تایبەتی خۆتەوە. من لاریم نییە. ئەگەر خۆت پێت باشە پیرۆزت بێت. ڕێبین یارئەحمەد، گەلی کوردستان. درود بۆ ڕۆحی پاکی سەرۆک و ڕابەرمان سەرۆک مام جەلال. یەکێتی نیشتیمانی کوردستان تا چەند گرنگی بە پرسی ژنان داوە و تا چەند گرنگی بە یەکسانی و دادپەروەری جێندەری داوە لە کوردستان و لە کایەی سیاسیدا؟ ئەمە بابەتی ئەمڕۆمان دەبێت کە ئێمە گفتوگۆی لەسەر دەکەین کە یەکێک لە لیژنەکان لە دیداری یەکێتیدا تایبەت بوو بە لیژنەی ژنان بزانین کار و پێشنیار و پلان و پڕۆگرامەکانی ئەوان لەو دیدارەدا چی بووە بۆ دیدارەکە بۆ ئەوەی کە کاری لەسەر بکرێ بۆ ئەوەی کە پێگەی ژنان لە کایەی سیاسی چ لەسەر ئاستی حیزبی لەسەر ئاستی حکومەت بەرەو پێشەوە بچێت و کاری لەسەر بکرێ. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ بەدریە عەبدولکەریم کە بەڕێزیان ئەندامی مەکتەبن لە مەکتەبی ڕێکخستن. بەدریە خان بەیانیت باش و سڵاوت لێ بێ و بەخێرهاتی. ئەم کاتەی بەڕێزتان و بینەرانی شاشەکەی گەلی کوردستانیش باش. زۆر سوپاس. سەرەتا بە بۆنەی 47 هەمین ساڵی دامەزرانی یەکێتی نیشتمانی کوردستان سەڕی سەری ڕێز و نەوازش بۆ شەهیدەکانمان دائەنەوێنین. دروود بۆ گیانی سەرکردەی لە دڵا زیندوومان هەڤاڵی بەڕێز مام جەلال کە هەموومان خوێندکار و تەواوکەری ڕێبازەکەی جەنابین و لێرەوە پیرۆزبایی لە ژنانی ماندوونەناس، ژنانی تێکۆشەر، ژنانی خاوەن شەهید کە ئەتوانم بڵێم شانازیەکی گەورەیە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان کە زۆرترین شەهیدمان هەیە، زۆرترین قوربانی دایکانی جەرگ سوتاومان هەیە، خوشکانی کەسوکار شەهیدمان هەیە، ژنانی شەهیدمان هەیە، مناڵی بێنازی شەهیدمان هەیە. پیرۆزبایی گەرمیان لێ ئەکەین و بەڵێن ئەدەین کە درێژەپێدەری ڕێبازەکەی شەهیدان و هەڤاڵی خاتوو بەڕێزمان بەدریە جەلالین. پێم خۆشە سەرەتا باسێک لە ڕۆڵی ژنان بکەین بە شێوەیەکی گشتی لە نێو یەکێتی نیشتیمانی کوردستاندا بە سێ قۆناغ، قۆناغی پێش ڕاپەڕین و سەردەمی شاخ، قۆناغی ڕاپەڕین و قۆناغی دوای ڕاپەڕین. هەڵبەت کە باس لە پێش ڕاپەڕین و سەردەمی شاخ دەکەین بەو پێیەی کە کارکردنی یاخود کاری حیزبی بۆ ژنان بۆ ئەو سەردەمە کارێکی قورس بووە. ڕۆڵی ژنان چی بوو بۆ ئەو کاتە؟ بەڵێ ئەگەر ئێمە سەرەتا بگەڕێینەوە بۆ دروستبوونی یەکێتی نیشتمانی کوردستان، دیارە یەکێتی نیشتمانی کوردستان لە سەردەمێکا دروست بوو کە نائومێدی باڵی بەسەر گەلەکەمانا کێشابوو، شتێک نەمابوو بە ناوی بزووتنەوەی ڕزگاری خوازی یا بزووتنەوەیەکی چەکداری، یەکێتی هەڵقوڵاوی هەلومەرج و سەردەمەکەی خۆی بووە، دیارە لەو سەردەمەشا ژنان چ بە پشتیوانی کردنی هاوسەر و کوڕ و کەسوکاریان لە بۆ هاندانیان بۆ خەباتی نهێنی چ بۆ خەباتی ڕزگاری خوازی بۆ خەباتی چەکداری کە تەواوکەر و هەموو کات پشتیوان بوون لەگەڵ برا و هاوسەر و کوڕەکانیانە لە هەمان کاتا لە ڕیزەکانی ڕێخستنیشا ژنان ڕۆڵ و کاریگەریان هەبووە و لە خەباتی پێشمەرگایەتیە کەم نەبوون ئەو ژنانەی لە شاخ بەشداریان کردووە ڕاستە ڕەنگە بەشداریەکەیان وەکو بەشداریەکی چەکداری نەبووە بەڵام هەموو کات ئەوان پشتیوان بوون ئێمە ئەگەر بە نمونە بهێنینەوانێ دیارە کە یەکێتی نیشتمانی کوردستان دروست بووانێ خۆی لە لادێکانەوە دروست بووە ئەوەی کە زیاتر لەو کاتەیە ئەرک و دروستبوونی شۆڕش دروستبوونی پێشمەرگە و مەسەلەن نان پێدانیان پشتیوانی کردنیان شاردنەوەیان لە شوێنە حەساس و گرنگەکانە بەڕاستی زۆرتر بە ژنان ئەکرا یعنی ژنان ڕۆڵ و کاریگەری هەبووە چ لە هاندان چ لە بەشداریکردن لە شۆڕشا و و ئەگەر بگەڕینەوە بۆ ڕابردووی زیندانەکانی سەردەمی ڕژێم کەم نەبوون ئەو ژنانەی کە لە چواردیواری زیندانەکانە بەهۆی کەسوکاریان ئەگیران بەهۆی خۆیان بەشداریان کە لە ناو ڕێخستنەکانە هەبوو کەم نەبوون ئەو مناڵانەی لە چواردیواری زیندانەکانە لەدایک بوون کە مناڵ و ڕۆڵە و کەسوکاری پێشمەرگە بوون. خاتوو بەدریا، ڕۆڵی. بوونی ژنان یا ڕۆڵی ژن لە بە دۆکیۆمێنتکردنی داستانەکان و مێژووی یەکێتی نیشتیمانی کوردستاندا چۆن بوو، چۆن هەڵدەسەنگێنی بە تایبەت خاتوو هێرۆ کە بەشێکی زۆری مێژوو داستانەکانی یەکێتی نیشتیمانی کوردستانی تۆمار کردووە؟ بەڵێ ئێمە ئەگەر بگەڕێینەوانێ بۆ بەشداری کردنی ژنان یەکێ لەو ژنە سەرکردانەی کە بەڕاستی جێی شانازییە ئێستا کە باسی ئەرشیفی یەکێتی نیشتمانی کوردستان ئەکرێ ئەگەڕێینەوە بۆ کامێراکە و بۆ ئەرشیفەکەی خاتوو هێرۆ کە بەڕاستی ئەوە سەروەتێکی نیشتیمانییە کە ئێمە بەڕاستی ئێمە هەموو کات کە لە ئێستایا ئەژین ئەبێ ڕابردووشمان لەبیر بێ شانازی بەو مێژووەوە ئەکەین شانازی بەو ژنە قارەمانە ئەکەین کە من بۆ خۆم یەکێک بووم لەو ژنانەی لە سەردەمی شاخ لە یاخسەمەر ئەوانە بووم کە هێرۆ خان هەموو کات یعنی چەند جار بینیومە لە دوورەوە بە جلێکی پێشمەرگانە بەشداری کردووە یعنی قەت وەک ژنێک دەرنەکەوتە وەکو ژنێکی پێشمەرگە هەموو کات لە کایەکانە ڕۆڵ و کاریگەری هەبووە. بەڵێ ئێستا ئەگەر باسێک لە سەردەمی ڕاپەڕین بکەین لە ڕاپەڕینی ساڵی 1991 دا هەڵبەت کە یەکێتی ئەندازیاری ڕاپەڕینەکە بوو کە ژنان توانیان بەشداری کەن یاخۆ ڕۆڵیان هەبوو بەڵام ڕۆڵەکەیان چۆن بوو تا چەند ڕۆڵێکی باشیان بینی لە هاوکاریکردنی برا پێشمەرگەکانیانە لە سەرکەوتنی ڕاپەڕینەکەدا؟ بەڵێ لە کاتی ڕاپەڕینەکە دیارە سەرەتا بە شانە نهێنیەکان دەستی پێکرد ژنانیش کەم نەبوون لەو کاتەیا چ وەکو ڕێکخستن چ وەکو ئەوەی کە پێشتر مەسەلەن بە حوکمی ئەوەی کە یەکێتی نیشتمانی کوردستان لە مەنتقەی ڕزگارکراوی با بڵێین کوردستانی باشوورا نەمابوو چووبوونە ئێران بەڵام زۆربەی ژنان بە هاتبوون و ناو شارەکان کەم نەبوون ئەو ژنانەی چ لە ڕابردوودا چ کەسوکاری پێشمەرگە بوون چ ڕێکخستن بوون چ ئەوانە بوون کە پێشتر بەهۆی بیروباوەڕی سیاسی زیندانی کرابوون، بەشداری شانە چەکدارەکان، بەشداریان لە ڕاپەڕینەکانا دەور و کاریگەریان هەبوو و با یەک شتمان بیر نەچێ یەکێتی نیشتمانی کوردستان هەر لە سەردەمی شاخا ئێشتا لە ئێران بوو لە سەقز بوو کە باوەڕی بە خەباتی ژنان هەبوو باوەڕی بە یەکسانی جەندەری هەبوو باوەڕی بەوە هەبوو کە ژن ئەبێ خۆی داوای مافەکانی خۆشی بکا بۆ یەکێتی ژنان هەر لەو سەردەمەیا لە سەقز دامەزرا لە لە دەرەوەی کوردستانی خۆمان دامەزرا کە کاتێک ئاوارە بوو پەناهەندە بوو لە وڵاتەکەی خۆمانە باوەڕی بەوە هەبوو کە ژنیش پێویستە ڕێچکەی خەباتی خۆی بگرێ باوەڕی بەوە بوو کە ژن لەسەر پێی خۆی بوەستێ ئەوانیش کاتە تێڕوانین یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ژنان ئەگەڕێتەوە بۆ ئەو کات. بەڵێ. بە تەئکید لە سەرەتاوە بە تایبەت ئەوەمان لە بیر نەچێ لە سەرەتای دروستبوونی شۆڕشەوە چ لە شاخ چ لە دوای ڕاپەڕین ئەبێ ڕۆڵی ڕەوانشاد هەڤاڵی مام جەلال کە هەموو کات پشتیوانی یەکەم بووە لە مەسەلەی ژنانە هەموو کات ئێمە یانی بەڕاستی خۆمان بە قەرزاری هەڤاڵ مام جەلال ئەزانین کە تاکە پشتیوان بووە لەو سەردەمەیە کە پشتیوانی لێ کردوین و ئێستش بۆیە هەموو کات هەر لەسەر ڕێچکە و بەرنامەکەی ئەو ئەڕۆین. لە دوای ڕاپەڕین و لە دوای تەشکیلەی حکومەت یەکێتی نیشتیمانی کوردستان دەبێتە حیزبێکی باڵادەست، بەڵام ڕۆڵی ژنان لەو کاتەدا چی بوو لە بەشداری پێکردنی یاخود لە بەشداری کردنی لە سەر ئاستی حیزب و لە سەر ئاستی حکومی؟ بەڵێ ئەگەر ئێمە سەیری کۆنگرەکان بکەین چ لە پێش ڕاپەڕین و چ لە دوای ڕاپەڕینیش ئەمە وەکو مەسەلەی حیزبایەتی دیارە لە ناو ئۆرگانەکانی ڕێکخستنە هەموو کات ژنان بەشداریان کردووە ڕەنگە لە مەسەلەن کۆنگرەی دوو سێ و ئەوانەیە ژنان نەیانتوانی بێت بگەنە ئاستی سەرکردایەتی و مەکتەبی سیاسی و ئەوانە بەڵام بۆ داهاتوو وردە وردە ژنانی بەتوانا هاتوونەتە پێشەوانێ یەکێتی نیشتمانی کوردستانیش خۆی باوەڕی بەوە هەبووە بە تایبەت لەم کۆنگرەی سێ و چوارە کە ئێمە حزبێکی سۆسیال دیموکراتین باوەڕمان بە یەکسانی ژن و پیاو هەیە و لە بەرنامەکەیە لە پەیڕەو و پرۆگرامەکەی ڕەنگدانەوەی هەیە لەبەرئەوە یانی هەلومەرجێکی باش ڕێگە خۆش کراوە بۆ ژنان ژنانی بەتوانە هاتوونەتە پێشەوانێ و لە کایەی حوکمڕانیشە ئەگەر ئێمە سەیر بکەین لە ئەزموونی حوکمڕانی هەرێمی کوردستانە وابزانم خۆشبەختانە یەکەم وەزیر کە بەشداری کرد لە حکوومەتەکەی هەرێمی کوردستانە ژن بوو سکرتێرەکەی یەکێتی نیشتمانی کوردستان خاتوو کافیە بوو یعنی کە وەزیری شارەوانی گرتە دەست یعنی ئەمە باوەڕی تەواوی ئەم حزبەیە بە مەسەلەی ژن، بە مەسەلەی یەکسانی، بە مەسەلەی ئاشتی و دادپەروەری کۆمەڵایەتی کە ئەمە بەڕاستی ئەمە جێی خۆشحاڵییە چ بۆ یەکێتی و چ بۆ جەماوەرەکەشمان. باشە خاتوو بەدریە ئەگەر بە شێکی گشتی باس لە پێگەی ژنان بکەین کاتێک کە سەیری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی دەکەین ژنانێکی زۆر دەبینی لە بوارەکەدا بەڵام کاتێک کە ورد دەبیتەوە بۆ کایەی سیاسی ڕەنگە پاشەکشەیەک ببینیت هۆکاری ئەم پاشەکشەیە بۆچی ئەگەڕێتەوە؟ هۆکارەکە زۆرە، ئێمە. بوونی بەربەستەکانە؟ هۆکار هەیە ینی هۆکارەکان بۆ نمونە ئێستا ئێمە ئەگەر سەیرکەین لەم دیدارەیە مەسەلەن خۆشبەختانە یعنی ژنانێک کە لە ناو حیزبا بوون ژنانێک کە لە دەرەوەی حیزبش بوون هاتوین یعنی هەمومان کۆبووینەتەوانێ دیارە ئێمە ئەم دیداری یەکێتی خستنەڕووی ڕەخنەکان بوو خستنەڕووی بەربەستەکان بوو کێشەکان بوو دوای چارەسەرەکان و دوایی ڕاپۆرتەکانی لێ گەڵاڵە بوو ئەگەر ئێمە بگەڕین بۆ ئەو هۆکارانەی کە ئایا لە ساڵانی پێشووە فعلەن ڕاستە من خۆم لە چ لە بواری خەباتی ژنانە کارم کردووە چ لە ڕێخستنەکانە کارم کردووە ژنانێکی زیاتر لە یەکێتی نیشتمانی کوردستان لە کایەکە بینران هاتنە پێشەوە ژنانی بەتوانا بوون بەڕاستی بەڵام ئێمە ئەگەر سیرکەین کۆمەڵێ هەلومەرج هەیە ئێمە بابی گێڕینەوە بۆ ئەوەی ئایا لە کوردستانە هەموو شتەکان ئاسایی بووە، ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ شێوازی حوکمڕانی، بۆ سیستەمە سیاسیەکەمان، بۆ مەسەلەن سەیرەکەین لە زۆر شتا ئێمە پاشەکشەمان کردووە. یعنی سەردەمی زێڕینی حوکمڕانی کوردستان ساڵانێک بوو بەداخەوە ئەڵێم کە هەڤاڵ مام جەلال لە ژیانا بوو. هەموومان زانیمان دوای ئەو نەهامەتیانەی بەسەر گەلەکەمان هاو بەسەر لە فەراغی ڕەوانشاد هەڤاڵ مام جەلالا کە لە کایی ئابووری لە کایی سیاسی دروست بوو بە دڵنیایی هۆکارێکیش بوو بۆ پاشەکشەی ژنان چونکە یەکەم ئەو پشتیوانە گەورەیە نەما بۆ ژنان ئەمە ئەمە واقعەکە بوو دووهەمیان سیرەکەی لە ڕووی اقتصادیەوانێ مەسەلەن مەسەلی دامەزراندن و مەسەلەی کێشەی ئابووری بەڕاستیم بۆ خۆم بە حکمی ئەزمموی کارکردن لە ناو دادگاکانیش ئیشم کردووە مەسەلەی کێشەی خێزانی، مەسەلەی جیابوونەوە، مەسەلەی یانی زۆر هۆکار هەبووە بۆی کە ژنان پاشەکشە لە بکەن. دیداری یەکێتیدا پێشنیارەکانی ئێوە یاخۆ پێشنیارەکانی ژنان و ڕەخنە و داواکارییەکانی ئێوە چی بوو؟ داوای چیتان کرد؟ ئێمە داواکارییەکەمان وەک گوتم ئێمە لە ڕەخنەکانەوە دەستمان پێکردووە، لە خستنەڕووی کەموکورتییەکانەوە دەستمان پێکردووە، پاشان لە کێشە دیاریکردنی کێشەکان و پاشان لە چارەسەرەکان و گەڵاڵەکردنی ڕاپۆرتەکان، خۆشبەختانە کە من ئەمە بەس تەنها لە دیداری سلێمانی بینیم، بەدەر ئێمە لە لیژنەکان وەرکشۆپیشمان کرد لەسەر ئاستی با بڵێین حکوومەت، لەسەر ئاستی بزنس و بازرگانی، لەسەر ئاستی هاتنە پێشەوەی ژنان، یانی بەڕاستی کۆمەڵی ڕاپۆرتی باش ئامادە کراوە. داواکارییەکانی ئێوە بۆ ئەوە بوو کە بەشداریتان پێ بکرێ یان بەشداری بکەن؟ بەو واتایەی کە ئەڵبەت دوو شتی جیاوازە، بەو واتایەی کە ویستووتانە بەربەستەکانتان بۆ لابەن یا خۆتان هەوڵ بدەن کە بەربەستەکان لابەن؟ ئەمە دوو لایەنەیە، یەکەم ژنان ئەبێ جارێ پێش ئەوەی کە ڕاستە بەربەستەکان هەیە، بەڵام ژنان ئەبێ خۆمان بە ئیرادە بین. خۆمان بەربەستەکان تێپەڕێنین، باوەڕمان بەوە هەبێ ئێمەش کەممان نەکردووە لە خەباتی سیاسی، لە خەباتی کوردایەتی، لە قوربانیدان. ئێمەی ژنان ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو، یانی دووجار قوربانی بووین. جارێک قوربانی سیستەمەکە بووین، سیستەمی حوکمڕانی لە سەردەمی ڕژێم و لە دوای ڕاپەڕینیش و سەردەمی دابونەریتە کۆمەڵایەتییەکان و جارێکی تریش مەسەلەن ئەگەر سەیر کەین بەهۆی ئەو شەڕ و ناخۆشی و نەهامەتیانی بەسەر کورد هاتووە ژنان جارێک تر بوونتەوە قوربانی ئەوەی کە مەسەلەن ماڵی وێران ئەبێ و ئەوەی کە جەرگی ئەسووتێ و ئەوەی کە سەرگەردان ئەبێت دڵنیابە ژنانن ڕاستە برا و کەس و کارەکانیان شەهید ئەبێ و لە شەڕەکانە بەڵام ئێمە ئەبێ خۆشمان باوەڕمان بەوە هەبێ کە بە کەفائەت و بە توانای خۆمان هەوڵ بەین بە ئامانجەکانمان بگەین، سارد نەبینەوە لە خەباتکردن و بەربەستەکان وامان لێ نەکا پاشەکشە بکەین و من لێرەشەوە ئەتوانم وەکو ئەندامێکی مەکتەبی ڕێکخستن ئەو پەیامە بگەیەنم کە خۆشبەختانە چ لە لیژنەکانە هەڤاڵی بەڕێز کاک قوباد کە سەرۆکی دیدار بوو بەڵێنی تەواوی پێداوین کە پشتیوانی ژنان بێ کە پشتیوانی مەسەلی جەندەری بێ کە ئەمە بەڕاستی ینی دەستکەوتێکی گەورەیە بۆ ئێستای ژنان چ لە سەر ئاستی یەکێتی نیشتمانی کوردستان چ لەسەر ئاستی کوردستان و هەڤاڵی بەڕێز سەرۆک کاک پاڤێڵ لە سەردانەکانی سەردانی بۆ مەکتەبی ڕێکخستن یەکێ لەو خاڵانی کە زۆر تەئکیدی لێ کردووەتەوانێکە هێنانە پێشەوە و هاندانی و با بڵێین پشتیوانی و هاوکاریکردنی ژنان و گەنجانە کە ئێمە بەداخەوە ئەڵێم تەنها ژنانمان لە پاشەکشەیان نییە. باشە. کە ئەڵێین گەنجان یانی هەردوو لایەنەکە ئەگرێتەوە چ گەنجانمان لە کوڕانیشمان و لە کچانیشمان. دروستە. لەبەرئەوە ئێمە بەرنامەمان هەیە بۆ هاتنە پێشەوەی ژنان چ گەنجان بۆ ڕیزەکانی ناو کاتمان کەم ماوە خاڵێکی تر کە پێم خۆشە قسەی لەسەر بکەین ئەویش سیستەمی کۆتایە ئەڵبەتە حیزبی یەکێتی نیشتیمانی کوردستان 25% ی کۆتای هەیە بۆ ژنان ئێوە لە داواکاریەکانتانە یاخود لەو لیژنەیەدا کە لیژنەی ژنان داواکاریتان چی بووە لەو ڕۆوە ئایا ویستوتانە کە سیستەمی کۆتا ڕێژەکەی زیاد بکرێت بەرز بکرێتەوە یاخود ئێوە لەگەڵ ئەوەدان کە بە تەواوی لاببرێت بەڵکو ژنان بە هەوڵ و توانا و ماندووبوونی خۆیان هەنگاو بنێن بەرەو پێشەوە؟ خۆی ئەگەر ئێمە بێینە سەر کۆتا، کۆتا بۆ کاتێکە کە تۆ نەتوانی نسبەیەک لە ژنان بێنیتە پێشەوە. ئەگەر ژنان بە توانای خۆیان، بە لێهاتوویی خۆیان بەبێ کۆتا بێنە پێشەوە، ئێمە پێویستمان بە کۆتا نییە. بەڵام وەکو جەنابت باست کرد بەربەستەکان زۆرە بۆ هاتنە پێشەوەی ژنان. ئەمە لە کاتێکە ئەم کۆتایە کاری پێ ئەکرێ ئەگەر ژنان نەتوانن وەکو پێویست بێنە پێشەوانێ بەڵام ئێمە لە لیژنەکانە چ لە کاری حیزبیشە ینی بەڕاستی من بۆ خۆم یەکێ لە لیژنەکانی ڕێکخستنەوەی حیزب ئەوە بەرنامەم بووە کە ئیستسنا بکەین بۆ ژنان و گەنجان بۆ ئەوەی بتوانین ئەو بەربەستانە تێپەڕێنین. بۆ ئەم قۆناغەی ئێستا پێویست بە کۆتا هەیە نییە؟ بە بڕوای من ئەگەر ژنان بخوان بێنە پێشەوە پێویستمان پێ نییە چونکە ئەگەر سەیری هەڵبژاردنەکان بکەین ئەوەی کە زۆرترین ئەچێ بۆ دەنگدان و بەشداری لە پرۆسەی دەنگدان و یەکلاکردنەوەی مەسەلەکان ئەکا ژنانە بۆیە کۆتا بە زەرور ئەزانین بۆ کاتێک کە نەتوانرا ڕێژەیەکی ژنان بێتە پێشەوانێ و لە لیژنەکانیشا ئێمە لە سەتا 25ەکە تەئکیدمان لێکردوێتەوە کە هەر هەبێ بەڵام لە کاتێکا کە ژنان نەیانتوانی بە توانای خۆیان یان بە نەتوان ئەو بەربەست و لەمپەڕانە تێپەڕێنن جێبەجێ بکرێ و و زۆر پێشنیار و شتی تریش هاتۆتە پێشەوە لە مەسەلەی وشیارکردنەوەی ژنان لە مەسەلەی کردنەوەی خول و هین بۆ خاتوو بەدریە ماندوومان کردی بە هیوای سەرکەوتنی زیاتر بۆ جەنابتان و بۆ تەواوی ژنان و خانمانی تر زۆر سپاس بۆ بەدریە عەبدولکەریم کە بەڕێزیان ئەندامی مەکتەب لە مەکتەبی ڕێکخستن زۆر سپاس بۆ ئامادەبوونت لەم بەشەی پڕۆگرام. بەڵێ خۆشەویستان تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن هەمیشە لەش ساغ و تەندروست باش بن ئاسوودە بن خواتان لەگەڵ.